باسی چوار جۆشانەمان کرد کە جۆری یەکەم بریتی بوو لە ماسوولکەشانە، جۆری دووەم دەمارەشانە، سێیەم ڕووکەش، چوارەم بەستەرەوە. باسی شێوازی پرسیارە وەزاریەکانمان کرد کە چۆن دێتەوە. جاری وا هەیە ئەکرێ پێکهاتەی جۆری شانەکە بێتەوە و ئەکرێت فرمانی جۆری شانەکە بێتەوە لە لەشی مرۆڤ. بۆ نمونە احتیمالی هەیە پێت بڵێ لەم چوار جۆرە شانەیە کامیان فرمانی جووڵەبەخشینە بە لەشی مرۆڤ، کامیان جووڵەی پاڵنانی خوێنە، کامیان جووڵەی خۆراکە لە لەشی مرۆڤ. احتیمالی هەیە بێتەوە کاتە تۆ هەموو جووڵەکان ماسولکە ئەنجامی ئێە. و ئەکرێت یەکێک لە پرسیارەکان پێت بڵێ کام لەم جۆرە شانانە هەستەکانی مرۆڤ دابینەکە لە بینین، لە بیستن، لە بەرکەوتن، لە تامکردن، لە بۆنکردن، ئەو کاتە تۆ بێ بڵێ دەمارە شانەکان، و کام جۆریان ڕووەکانە پارێزێت، کامیان ئەتوانێت داپۆشینی ڕووەکانمان بۆ ئەنجام بە. ئەکرێ ئێمە باسی ڕووکەشە شانە بکەین و ئەکرێت بڵێ کام جۆریان زۆرترین جۆری شانەیە. لەوانەی پێشوو باسم کرد وتمان بەستەرە شانەکان زۆرترین جۆری شانە لە لەشی مرۆڤ لەو چوار جۆری کە باسمان کردووە. ئەو کاتە ئەڵێین بەستەر زۆرترین جۆریانە. بۆچی؟ چونکە پێنج پێکهاتەمان هەیە لە لەشی مرۆڤ ئێسکە کرکڕاگەیە ژێە چەوری شانەکانە لەگەڵ خوێنە هەموویان جۆری بەستەرە شانن. و ئەکرێ یەکێک لەمانەت باتێ بڵێ کام لەمانە جۆری بەستەرە شانەیە لە لەشی مرۆڤە. خوێن بەستەرە شانەیە، کرکڕاگە بەستەرە شانەیە. بەڵام جیاوازی نێوان ئێسک و خوێن و کرکڕاگە لە شتێکە کە باسمان کرد لەوانی پێشوو، ئەوش بریتە لە نێوانە مادە. نێوانە مادەمان پێناسە کرد وتمان بریتە لەو مادەی کە خانەکانی بەستەرە شانە تیایدا نوقمە بێت. ئەو پێناسەکەی لەوانی پێشوو نووسیمانێتەوە. جۆری بەستەرە شانەکان ئەتوانێت بگۆڕێن بۆ سێ جۆر بە پێبوونی نێوانە مادەیان، ڕقە بە تەواوەتی وەکو ئێسک، یاخود نیمچە ڕقە، یاخود بە تەواوەتی شلە وەکو خوێن. و ئەو سێ جۆری کە ماوەتەوە بریتین لە نیمچە ڕق کە کرکڕاگە و ژێ چۆریەکانە گرێتەوە. تاوکاریک و ئەندام کەوانەی ئەمڕۆ باسیەکەین، لە تاوکاریک و ئەندامە دوو خاڵی زۆر گرنگمان هەیە ئاگاتان لێبێت. تاوکاری کۆ ئەندام تاوکاری کۆ ئەندام ئەم تێبینیە گرنگە بیزانیت. ئەمە یەکێکە لە پرسیارەکان. ئاستێکی تاوکاری کۆ ئەندام ئاستێکی بەرز لە ڕێخستن لە لەشی مرۆڤ پێک دەهێنێت. کاوابێ ئەگەر هاتەوە لە پرسیار کام لەمانە ئاستێکی بەرزی ڕێخستنیان هەیە، تۆ ئەبێ بڵێ تاوکاری کۆ ئەندام ئاستێکی بەرزی ڕێخستنی. ئەمە یەکێکە لە پرسیارانی کە گرنگە ئیهتیمامی پێ بە. لە تاوکاری کۆ ئەندامە دوو تێبینی کەمان هەیە کە زۆر گرنگە. تێبینی یەکەمیان، هیچ کۆ ئەندامێک، هیچ کۆ ئەندامێک لە لەشی مرۆڤ، لە لەشی مرۆڤ سەربەخۆ کار ناکات، سەربەخۆ کار ناکات. ئێمە لە خشتەی لاپەڕە حەوتا لەوانەی پێشووتمان دوانزە کۆ ئەندامان هەیەوە زۆربەیان باسەکەین لە بەند لە وەرزی یەکەمی باسیەکەین. لێرەیە ئەڵێن لەو دوانزە کۆ ئەندامە کە هاتووە لە خشتەکە لە لاپەڕە حەوت، هیچ کۆ ئەندامێک لەو کۆ ئەندامانی کە باسکراوە هیچیان سەربەخۆ نین، بە سەربەخۆی کار ناکەن. ئەی چۆن کارەکەن؟ چۆن کارەکەن ئەگەر بە سەربەخۆ کار نەکات؟ ئەوە ئەڵێن بە تەواوکاری، بە تەواوکاری لەگەڵ کۆ ئەندامەکانی دیکە کار دەکەن. نمونەمان هەیە بۆ ئەم قسەیە، نمونەمان هەیە بۆ ئەم قسەیە. بۆ نمونە یەکێک لە کۆ ئەندامە گرنگەکانی لەشی مرۆڤ کۆ ئەندامی سوڕانە، کۆ ئەندامی سووری خوێن، کۆ ئەندامی سووری خوێن بە هاوکاری لەگەڵ چی کارەکات؟ لەگەڵ کۆ ئەندامی هەناسە، لەگەڵ کۆ ئەندامی هەناسە. کۆ ئەندامی سووری خوێن دەتوانێت لەگەڵ کۆ ئەندامی هەرس کار بکات. کۆ ئەندامی سووری خوێن دەتوانێت لەگەڵ کۆ ئەندامی کوێرە ڕژێن کار بکات، لەگەڵ کۆ ئەندامی کوێرە ڕژێن کار بکات. کەوابێ سەیرەکەین بە تەنها کۆ ئەندامی سووری خوێن لەگەڵ کۆمەڵی کۆ ئەندامی دیکەیە کاری کرد. ئەم قسەیە بەواتای چی دێت؟ بەواتای ئەوە دێت کە ئەکرێت کۆ ئەندامی سووری خوێن هاوکاری بکات لەگەڵ کۆ ئەندامەکانی کەیە. بەم قسەی ئەڵێین چی ئەڵێین؟ تاوکاری کۆ ئەندام. بەس تەنها کۆ ئەندامی سووری خوێن نییە لە لەشی مرۆڤ کە لەگەڵ کۆ ئەندامی کەیە کار بکە. هەناسەش بە هەماشێەوە ئەتوانێت لەگەڵ کۆ ئەندامەکانی کەیە کار بکە. ئێستا ئەگەر ئێمە باسی کۆ ئەندامی هەرس و هەناسە بکەین، کۆ ئەندامی هەرس چۆن لەگەڵ کۆ ئەندامی هەناسە کارەکات؟
چون کارکات اما لرگی هر سوا خوراک ورگرین خوراک سودی چیه با مروف با پیدانی وزه بولشی مروف پیدانی وزه ای باشا ام وزه اگر لپولی یانزی زنستی وره گرتوا اگر گرده کی شکر چه تکرداری شکرشی بونه و پیویس من با چیه؟ پیویس من با اوتو پیویس من با اکسیژین هیا او اکسیژین چیه با دابینه کد؟ کندامی هنسه با دابینه کد؟ چه دسته بری او اکا او اکسیژین بگا بخانه کنی لش؟ کندامی سور ریخن که ها به سیره که این همویان تاوکارین لگل یکتری پیه که اتوانه کارکن انجام بن ام قصه یالین تاوکاری کندام از تکی برزی لرخصنه های همویان پیه که کارکن بلان هیچ کامی کشن لمانده بسر بخوی کارناکا بلکو با هاوکاری لگل یکتر کارکن خالج که لخشتی لپر رحوتا الین اکریت کندام لا کاملک اندام پیه کاتبه لوانی پیشون پیناسه من نوسیه و اندام کان کوب ابنوا ابن بچی ابن بکو اندام کاملک اندام کو اندام پیه که یعنید بلام ام اندامانه اکریت هاو بش بن لنیوان دو کو اندامه بو نمونه چگلو اندامانه که هاو بش لنیوان دو کو اندامه پنکریاس بنمونه هینینو پنکریاس لنیوان دو کو اندامه هاو بشی اکات لنیوان کو اندامی هرس لگل کو اندامی چرا رجن کوابی آیا اکری اندام یک لنیوان دو کو اندامه کار که بله اکریت اندامی چی وکو پنکریاز للشی مروفا لنیوان کو اندامی هرسو کو اندامی چرا رجن کار کد آیا بس ام اندامه من هی للشی مروف نخیر جماری که زور لاندام هیا که اکری لنیوان دو کو اندامه هاو بشیب کد خالی دوام لیره تیبینی دوام اما تیبینی دوام آگهتان لیبه لتیبینی دوام یعنی الین چی الین اکری اندامیک هاو بشبه لنیوان چیا لنیوان دو کو اندامه مرجنیا اندام تایبت به یک کو اندام لیک کو اندام کار کرد لبرا والین اکری اندامه کن هاو بشیب کن لنیوان دو کو اندامه لیره نوسی معنی توا الین کو اندام لچی پیگ دی لکاملک اندام پیگ دی که لفرمان لدرسی پیشو بس من کرد تاوکاری فرمانه کنه پی کو کو یکاته کو او اندامانه به هر هم یانه توانن یک فرمان جب جب کن بون مون لریا باسی کو اندامی هر سکه کو اندامی هر سپیک دل دم گدا ریخ والله باریکا جگر پنکریاس او اندامه کانی کو اندامی هر سه به هر هم یان فرمان ایشان هه ک اجبریته له هر سکدنی خوراک و فردانی پاشا روکی لرگی در هایشتنه و ک اگر زیاده بو و هر زنکرا او خوراک ما دی فر ادریات درو بلا مو ک هر سکریه چه ای بابو خانو شانه کانی لش کو اندامی سور ریخ نی بعد و کواندانی هنا سببونی اکسیژن که توانی وزکی لیور بگیری اگر اون نبیت کار نکله بر او پیلین تاکاری کواندام و وقتی دو من لشیم رو کامل کلینی تیاره کلین کان لشیم رو وزارن بالام پیانس کلینی سرچی من هیا و فرمانی هر کلینی یک پرستنی او اندامه که اکیوت نبیا کلین کان لشیم رو گرینگا اگه تن لب خون کاری خوشویست و از هر سالش پرسیاری تیاده تو اگر وینکی بلی وینکی گرنگا و اگر وینکی نیه تو احتمالی هیا یه شکلا اندامه کانت پی بلی اکیوتا کام کلین اولا کام کلینی لشی مروفام اندامه تیاده کلین اکان کلین یعنی بوشایی کلین واتا بوشایی کلین اکانی لشی مروف کمال کلین هیلی لشی مروفا به هر همویان فرمانیان پاراستن آگا لیبت فرمانیان بشه اوی که گشتی فرمانیان پاراستنی او اندامه که کوتواتا ناو کلینکو یعنی هر کلینک هر اندامی که تیه بید فرمانی او کلین پاراستنی او اندامه ایم تنها اندامه کان نوسی نوا جوری یکم لکلین کان پیلین کلا کلین کوابه کلین یکی لکل سری مروف پیلین کلا کلین لناو بربرکانی پشتی مروفا کلین چکه هی پیلین درکا کلین اما کوتوتا بربرای پشتی مروفا جوری چکهان پیلین سنگا کلین جوری چوارم سکا کلین و جوری پنجمیش بریتل چی؟ بریتل حوزه کلین کابت چند کلینی سرکی هیه للشی مروف؟ پنج کلینی سرکی هیه آیا
لناوکل لکلینا چی تی داره؟ چی تی داره؟ الان دماغی تی داره. دماغی تی داره. کوابی اکثر فرمان که ای بته چی؟ پرستنی دماغ. فرمانی که لکلین پرستنی دماغه. درک کلین چی تی داره؟ درک پتکی تی داره. درک پتکی تی داره. کوابی فرمان که ای؟ پرستنی درک پتک. سنج کلین؟ سنج کلین؟ سوریانش کی تی داره؟ سوریانشک. خالی دوم. دلی تی داره. خالی سیم سیکانی تیه سیکانی تیه دایه کابل سنگه کلینا سی اندامی گرنگ من هیا سورینچکا دلا سیکانا باشا سورینچک لکم کو انداما لکو اندامی هرسا کابل یکیگ لاندامکانی کو اندامی هرس یکیگ لاندامکانی کو اندامی هرس کو تو تر نو سنگه کلینا و کام لمانه سورینچک یکیگ لاندامکانی کو اندامی سورانی خین کو اندامی سوران سورانی خن ایش بریتی لدل کوتیت چو کوتیت نالسنگ کلینا و یکی اشکلا اندام مکانی کو اندامی هناسا اندام مکانی کو اندامی هناسا گرینترینیا سیکانا ای استار راست من پرسیار والی بکم سنگ کلین دکریت اندام مکانی کاملم کو اندامانی تی دابت کو اندامی هر سورانی خن هناسا هر سه چی راست او کاتو پرسیار کری والی بیت کابه سنگ کلین اکری سورینچک دل سیکان به پارزه بلام له همان کاتا سورینچک اندامی چې کو اندامی هر صدل اندامی کو اندامی سورانه او سیکانیش اندامی کو اندامی هناسه بزنالین همو اندامه کان خنکاری خوشی زګلو هلوی به زو خنکار و ازانیت کلی اندامه کان مبسی همو یتی همو نخیر چونکه ایمه یشل اندامه کان کو اندامی هر زناوی سورینچکا گدا گدا که استاباس یا کما کې تسک کلینا او کله اندامی اندامه کله اندامی کو اندامی هرس کابسک کلین چی تیایا سکه کلیم گدیت یا و ری خولا کانی تی در ری خولا باریکا کلیرا نوسرا و ری خولا باریکا گداو ری خولا باریکا تی یا باشه گدا اندامی چیا کو اندامی هرسا ری خولا باریکا هر اندامی کل اندامی کو اندامی هرس آخرین کاری خوشه از اکلی بیاد اکری لیره پرسیار والی بکرید آیا لکاملم کلینانه اندام مکانی کو اندامی هرس هیا الفو با پیکا و راسته مالين ألف وباء فيك والراسته بو چونكا سورينچك لا اندامي كو اندامي هرسه و گدور ري خولا باري كشر اندامي كو اندامي هرسن قابل هر دو كلينا كيو كاتالين هر دو شي راسته خالد واتر حوزه كلين حوزه كلين اندام مكاني كو اندامي درهاويشتن درهاويشتن و اندام مكاني كو اندامي زاوزه كو اندامي زاوزه قابل دو لا اندام مكاني کو اندامی در هایشتن و کو اندامی زاویه کنه چو کنه نه حوزه کلین و حوزه کلینی مروفه بلام خن کاری خوشه از اگر لی به همو اندام مکانی در هایشتن لیرنین همو اندام مکان لیرنین و همو اندام مکانی زاویهش لیرنین بلام بشه چن اکریلس کلین من هست بشه چن اکریت استابونمونه یه چگل اندام مکان که تاوکاری کو اندام سیکان در هایشتنش کاره کن و سیکان تاوکاری کو اندام ولی در هایشتنش کاره کن بلام نکودونه تکیو نکوتونه تحوز کلیل. گرچه ایله بله، گرچه ایله لسک کلیل نکاه، به نکوتوت چو، نکوتوت حوز کلیل. بلام آیا او اندامش چیه لناو؟ کو اندامی در های بیشتر که کوتوت حوز کلیل نرتش نکتی باز نکرده و بلام هر بابی زنن. بون منا میزلدان، میزلدان کوتوت نه حوز کلیل نو. بوری میز، اکیت چو کوتوت نه حوز کلیل نو. اما نل اندام اندامی کو اندامی در های بیشتر. لکو اندامی زاویه. لکو اندامی زاویه بون من جوگری والو به شکل آنی که اکیت چو اکیت ناو بعضی حوزه کلیه ناو لکو اندامی زاویه چی شکل او که کاتگرینگانی که کون ناو حوزه کلیه ناو بریتی ل مندالدان مندالدان اکیت ناو حوزه کلیه ناو که آب اکیت ام وردکاری نیت و بله امبوتی گشت نه اگر هات او هندیک ل اندام مکانی کو اندامی زاویه لشون ل ناو حوزه کلیه ناو هندیک ل اندام مکانی در هایش نیش لشون ل حوزة كلينا أما فرماني كلينا كان وبيكاتنا كان ولا سر بينك إيش جرينجا أجات عن ليبيا جريوا بس بينك ديتوا لا سر بينك بيت الله إشارة أبوه كأما كم كليني لشيء مرافتو بيبزاني وكل كلينا أما درك كلينا بنابر برا بيشتادري أجبوته بشي سر وسنجا كلينا بشي خواره سك كلينا وخواري همو يعني بيتحوزة كلينا لا سر بينك دياري كراو بلام أجات عن ليبيا ليريا أم بيناسي زور جرينجا سنجو سك سنگو سگ ام دو کلینه لیک جاک راو نتو بچی ناو پنچگ ناو پنچگ یه شکل پیناس گرنگ کان آگه تن لیبیت ناو پنچگ چیه پیناس که سیری که باوچی من
ئەڵنگ پردەیەکی ماسوولکەیە پردەیەکی ماسوولکەیە لە جۆری کام ماسوولکەیە وریابن بینووسە لە جۆری پەیکەرە ماسوولکەیە لە دەرسی داهاتوو باسی جۆرەکانی ماسوولکە ئەکەین سێ جۆر ماسوولکە شانم هەیە لە لەشی مرۆڤ پەیکەرە ماسوولکە لووسە ماسوولکە دڵە ماسوولکە ئایا ناوپەنچک لە کام جۆری ماسوولکەیە پەیکەرە ماسوولکە ئەوە گرنگە و پرسیارە فرمانەکەی چییە جیاکردنەوەی سنگەکە لێنە لە کێیە لەسکەکە لێن کەوا بێ سنگەکە لێن وسکەکە لێن بە پردەیەک لە پردەی ماسوولکەی جیاکراونەتەوە ها بەهێڵی سوور هێماکراوە کە فرمانی جیاکردنەوەی سنگەکە لێن وسکەکە لێنە بەیەکەوە ئەویش بریتە لە ناوپەنچێک خوێنکاری خۆشەویست ئەگەر لێبێ ئەم دوانە پێکەوە هەردووکیان پێشیان ئەوترێ قەدی مرۆڤ قەت لەبەرەوە بە قەدەکە لێنیش زۆر جار ناوی هاتووە ئەڵێ قەدەکە لێن کام لەمان ئاگرێتەوە قەدەکە لێن ئەکرێ سنگەکە لێن و سکەکە لێن پێکەوە بگرێتەوە ئەی باشە ئێستا قەدەکە لێن کام لەمانەی تایە ئەها پرسیارەکە سەیری دەستی من کەم قەدەکە لێن کام لەمانەی تایە سوورێنچکی تایە دڵی تایە سیەکانی تایە گەدەی تایە ڕیخۆڵەباریکی تایە هەموو پێکاتان ئەکرێ لەناو کێیە هەبێ لەناو قەدەکە لێن هەبێت وە بێ کۆی کەیتەوە بزانی ئەندامەکانی ناو قەدەکە لێن کام لەمانێ ئەوەش یەکێکە لە پرسیارە گرنگەکان ئەگەر پرسیار هەیە دەربارەی ئەم دوو بابەتەکە ڕوونمان کردەوە پرسیار بکەن بۆ ئەوی بچینە بابەتی دواتر ناوپەنچک بڵێ جۆری ئەوە دوای لە کۆندامی هەناسە باسیەکەم ڕۆڵی هەیە لە کرداری هەناسە وەرگرتن و هەناسەدانەوە چونکە ناوپەنچک شێوەی قۆقزە تەختە بێت دوای باسیەکەین بۆ چونکە سنگەکە لێن فراوانە بێت لەو کاتەیە هەناسە وریژمەکات یا بەڵێ هەوا وریژمەکە بۆ ناوسیەکان و دوای باسیەکەین لە کاتی هەناسەدانەوە پەستان زیادە بێت قۆقزە بێتەوە هەناسەدانەوە ڕوو ئەهات بۆچی بە جیاوازی پەستانەوە دوای باسیەکەین لە کۆندامی هەناسەیە دەمار ناتوانین بڵین لە کام کە لێنا بەتەنها بەڵام ئەگەروتی دەماغ بەتەنها دەماخ یەکێکە لە بەڵێەوە لە کەلەکە لێنە بەڵام ئەگەر بڵێ دەمارەکان جیاوازە ئاگاتان لێ بێت ئەوە یەکێک لە پرسیارەکانە بەس لێرە باز نەکراوە لە بەندی چوار باسیەکەین دەماخ و درکە پەتێک ئەم دوانە پێکەوە هەردووشیان پێکەوە پێیان ئەڵێم ئەندامەکانی ناوەندە کۆ ئەندامی دەمار ئەوەش با لە ئێستەوە بیزانیت ناوەندەکە کۆ ئەندامی دەمار دوو بەشە ناوەندە کۆ ئەندامی دەمار دەماخ و درکە پەتکە گرێتەوە ئەگەر هاتەوە پرسیار ئەندامەکانی ناوەندە کۆ ئەندامی دەمار لە کام کە لێنە لە کام کە لێنی لەشی مرۆڤەوە کاتێ تۆ بێت چی هەڵبژێریت هەردووکیان هەڵبژێریت ئەڵێ ئەلفوبا پێکەوە ڕاستە هەم کەلەکە لێن ڕاستە هەم درکەکە لێن ڕاستە ئەوەش یەکێکە لە پرسیارە گرنگەکان چونکە ناوەندە کۆ ئەندامی دەمار دوو بەشە دەماخە گرێتەوە درکە پەتکە گرێتەوە بە هەردووکیان ئەڵێین ناوەندە کۆ ئەندامی دەمار باش ئەگەر پرسیاریکە هەیە پرسیار بکەن بۆی بچینە سەر ئێسکەکان و بەشی یەکەم لە کۆ ئەندامەکانی لەشی مرۆڤ کە کۆ ئەندامی ئێسکە ئێسکە پەیکار لە لەشی مرۆڤدا بە ئێسکەکانی مرۆڤ ئەوترێت ئێسکە پەیکار ژمارەی ئێسکەکان لە لەشی مرۆڤ نزیکەی 206 ئێسکە ئەم ژمارەیە گرنگاگە لێی بێت سەرجەمی ئێسکەکانی لەشی مرۆڤ نزیکەی 206 ئێسکە ڕێکخراون ئەم 206 ئێسکە واتە ئێسکە پەیکار پێکەهێنن بەڵام ئێسکە پەیکار لە دوو بەش پێک دێت بەشی یەکەمی بریتە لە تەوەرە پەیکەر و بەشی دووەمی پێوترێت پەلە پەیکەر کەوابێ ئێسکە پەیکەر چەند بەشە دوو بەش تەوەرە پەیکەر و پەلە پەیکەر تەوەرە پەیکەر ئەم ئێسکانە لەخۆ ئەگرێت کەللەی سەر بڕبڕی پشت کۆڵە پەراسوەکان ئەکرێ لە پرسیارە ئاوا بێتەوە کام لەم ئێسکانە سەر بە تەوەرە پەیکەرە کام لەم ئێسکانە سەر بە پەلە پەیکەرە ئەوە ئێستا جیایەکەینەوە ئێسکەکانی پەلە پەیکەر ئەمانە ئەگرێتەوە ئێسکەکانی باڵ بە شێوەیەکی گشتی باڵ بە شێوەیەکی گشتی باڵ لەکوێوە خوێنکاری خۆشەویست ئەمە هەڵەیە نەکەی نەڵێی دەست جیایە دەست ئێرەیە ئەمە دەستە
بلام کوتی بال لیرا و اگریت و هتا جمعیشان باشه باقی من لیرا اما هر هموی به یک اوپیالین بال از که کانی بال لبشی پشت او من لبشی پشت او یعنی بال لپشت او چی پیو بنده از که چی پیو بنده پیالین دفعیشان از که چی پیو بنده پیالم دفعیشان ایل پیش او چی پیو بنده از که چی که پیالم چلما کامیه از که کان اول برکه بال دفع چلما اما هر همویان پلی سروان به هر هموش آنتوانم بلم چی پلی سرو باشه پلی سرو اگریتو بلم بشی خواروی لشی مروف پیلم لق ای لق چو اگریتو لا نوکی پنجا پی معنو اگریتو حتا اگات حوز باشه بلم لق چی پیو بنده ایس که چی پیو بنده ایش پیلن چی ایس که حوز کابی ایستا ام دوانش به هر دوکان الان چی؟ پلی خواره و که به جود پلی سر و خواره و پل پی کرده ها به نوی خواه و پلن پلی سر و اما دو پل معنیه پلی سر و پلی خواره و بلان پلی سر و کیو که اگریت و بال دفعه شان چلاما لق و حوزیش پلی خواره و اوانه اگریت و استا اکری لپرسیار ابیت و کام لمانه سر به تور پی کرده کام لمانه سر به پل پی کرده او پرسیاری گرنگه و ابی اگل لی بید لبرو یست که کانی کلی سر بر برای پشت کالا پراس و کان اگر لسر ویا نکب خوینی اکرید ورد ببنه و امانه دوی وریان اگرین لدر سکانی که بال چی و چی اگریتو دو یست که زور گرنگ من هی باسکو بازو لیره باسکو بازو باسک چویه لما چکی دست تا اگین آنی شک ام نیوانه پیلین یست که باسک دو یست که تیایه چی و چی کورو زند که به دو اسکی تیه کورو زند بازو هر یک اسکا باشه دفعه شان چلما لق لق لیرش دو اسکی گرنگ من هیا قامیشا لگل تلازم که به علی ریا و ریابن اگر هاتوا آیا اسکی باسک سر بکام لمانه تورا پیکر پلا پیکر تو ببزانی چیه پله پیکره ایس کی بازو سر بکامل معنی هر پله پیکره ایس کی قامیشه و تلازم سر بکامل ابي امانه و ریابی جاری وای وردکاری او اکریبته ول سر بینه که هموی اشارتی بو کردو خیر کاری خوشو زو کلا ام یانی ایبینن او کبه هیله کی مور رنگ راو یا رنگی مور رنگ راو او هر هموی تور پیکره بلام زرد کهان هموی پله پیکره ایت پیوز نه کاتو برو ام هموی لبرکی طبعا نه تو بلام هم دیگه اسک هیه که یه موری انا گرین لدر سکانی ده هاتوا بوان من اسکی باز گوار گرین اسکی باز گوار گرین لما سل که دو سر و سی سر باسی کورو زنده که این اما دو اسک باز که اکری باسی قامشو تلازم که لما سل که کانی دواتر که لما سل که چوار سر و ناوی رانا باسی که این اوانا اکری باسی هم که این بلام اوی که گرین گلی را ایو تنها اسک کانی کلی سر لبشی پشتا و امرو بر برای پشتا لپیاشا و کالای اما اسکی کالای و ریابن ها ناو راستا اما اسکی کاله و پرسوکانی پیو بنده با همو معنی علم توره پیکر نه راستی لشی مروه اوی که امینه تو دو پلی سر و دو پلی خواره و دو پلی سر و لپشت و دفعی پیو بیا لپیش و اسکی چی پیو پیلین چلامه بلام لپیش و لپلی خواره و اسکی چی معنیه اسکی لق معنیه به همو یلین لق لبشی سر و حوزی پیو بنده او همو سر جمعی اسکی کانی لشی مروه اسکی کان هرچند زارن 206 اسکا زارن و کیشیان هیا بلام اگه تا الان قصیش به دوی بس یعنی که اینو کمتر اما خد بینه به جیری چون که پرسیاری گرنگا لسطا بیستی کشی لشه یعنی مروف هرچنده کشیشی زور به صد کیلو به گریما صد کیلو کمتر لبیس کیلوی لشمان چیه؟ اسکا لبرو کمتر لبیس کیلوی لشی مروف اتوانین بلین اسکا کن اگریتو ایا لروی فرمانه و ایسک فرمانی چیه با مروف؟ کاملک فرمان من هیا؟ نه انوس ما چون که لیره هموی من نوسی و دیقت بخیون کاری خوش هیست فرمانی ایسک چیه؟ گرنگترین یعن خد بیانه بجیره میه علم زمکل بردست هیا؟ با نمونه برهمینانی خروکی سو روسپی و پرکانی خوینه او دوی بس یکم لی ایسکا که بی خوین لگل ایسکا چه جور شانه یکن؟ خوین و ایسک چه جور شانه یکن؟ هر دو کیان بسترشانن وای کابی جوری کی بسترشانم هی لبسترشانیش که و درست دبیت جوری کی بسترشانم هی که خوی نه لبسترشانیش که درست دبیه ایش کیه
ئەویش ئەڵین خوێن لە ئێسکەکانەوە دروستە بێت. جۆرێکی بەسەرەشانە بهێنەرەوە کە لە بەسەرەشانی چکەوە دروست ببێڵین خوێن لە چیەوە دروستە بێت لە ئێسکەوە دروستە بێت. کاوابێ فرمانی ئێسک بەرەمێنانی خڕۆکەی سوروسپی و پەڕەکانی خوێنە. خاڵێکی کە خوێکان کۆکاتەوە دوو خێ زۆر گرنگە خێت بێنن بە ژێریا کالسیۆم و فۆسفۆر ئەو دوو خێ کۆکەنەوە ئێسک توانای کۆکردنەوەی هەیە. باشە. ئایا ئەو خوێنە لە کوێوە دێنوار ئێسکە توانێت کۆی کاتەوە؟ لە ڕێگەی خواردنەوە زۆر باشە. کەوابێ خۆراک ئێمە لەر خۆراک ئەو خوێنەی کە بەکارێنی لە خۆراکەکانمانە یان لە سەوزە و میوەکانە کە ڕێژیش کەم لە خوێکانی تیە هەموو ئەمانە ئەچین بۆ کوێ کۆ ئەبنەوە؟ خوێکانی کالسیۆم و فۆسفۆر بە گرنگترینیان خوێی کەشکۆ کاتەوە بەڵام ئەمە گرنگترینیانە خوێکانی کالسیۆم و فۆسفۆر ئێسکە توانی کۆی کاتەوە. ئەبن بە چی بۆی؟ لەوانەی پێشوو باسمان کرد. ئەبن بە؟ ئەبن بە شتێک باسمان کرد وتمان جیاوازی نێوان خوێن و ئێسک و کرکڕاگە چی بوو؟ نێوانە مادە. کەوابێ بن بە چی؟ ئەبن بە نێوانە مادە. نێوانە مادە مادەیەکە خانەکانی بەستەرەشانی تێدا نخمە بێکرێ کریستاڵەکانی خوێ بن. کەوابێ کریستاڵەکانی خوێی کالسیۆم و فۆسفۆر ئەکرێ ببنە چی؟ ببنە نێوانە مادە چونکە ئەو کەسانەی ئێسکە نەرمەیان هەیە ئەکرێ ڕێژەی خوێکان کەمتر کۆ بکەنەوە بۆیە تووشی نەرمبوونی ئێسکە بن. ئەندام هەستیارەکانە پارێزن بەچی بۆی کەلێن دروستەکەن. ئێستا باسی کەلێنەکان ما کرد کە لە کەلێن دەماخە پارێزێ هەر ئێسکە و پاراستنی دەماغ جێبەجێکە. سنگە کەلێن دڵ و سیەکان و سوورێنچکە پارێزێ درکە کەلێن هەمووانەمان باس کرد. کەوابێ بە کەلێنەکان کە دروستیەکە توانی ئەندامە سەر هەستیارەکانی ناوی لەش بپارێزن. شێوەی جیاکەرەوە بە مرۆڤە بەخشێ. وریا بەخوێن کاری خۆشەویست ماسوولکە شێوە بە مرۆڤ نابەخشێت. ئەی کێ شێوەمان پێبەخشێ؟ ئێسک. ئێسک شێوە بە مرۆڤە بەخشێ. ئێمە بێ ئێسکە پەیکەرێک ئەتوانین بڵێن ئەمە مرۆڤە ئەوە زیندەوەرێکی کێیە. هەر ئێسکە پەیکەرکەی بهێنین ئەتوانین جێکێنەوە مرۆڤیان کەسێکی کێیە یان زیندەوەرێکی کێیە. لەبەرەوە ئەتوانین بڵێن شێوە بەخشین بە مرۆڤ یان بە زیندەوەران کێ پێ ئێبەخشێ؟ ئێسکە پەیکەر پێ ئێبەخشێ. لەبەرەوە ئێسکەکان ئەتوانن شێوە بە زیندەوەران بەخشن. بەڵام لە هەمان کاتە ماسوولکە لەسەر ئێسکەکان جێگیرە بن. ماسوولکە لەسەر ئێسک جێگیرە بێ. بەڵام ئایا چێ ئێسکەکان ئەجووڵێنێت؟ لەوانەی پێشوو باسمان کرد فرمانی جووڵە بە ئێسک چێی بەخشێ؟ ماسوولکە. کام جۆری ماسوولکە؟ پەیکەرە ماسوولکە. ماسوولکەمان هەیە بە ئێسکەوە بەستراوە. ئەو ماسوولکانە فرمانی جووڵە ئێسکەکە جێبەجێیەکەن. بۆیە پێیان ئەڵێین پەیکەرە ماسوولکە. کەوابێ ئێستا ئەڵێین ماسوولکەکان کە جێگیر کراون لەسەر ئێسکەکان ئەتوانن ئێسکەکان ڕابکێشن و پاڵپشتی لە شیشەکات ئێسکەکان ئەتوانێت پاڵپشتی بە لەش ببەخشێت. ئەمە با بڵین هەردوو پێکاتەی ئێسکە پەیکەر کە لە لەشی مرۆڤایەکە پەیکەرە کۆ ئەندامیشی پێوتری ئاگاتان لێ بێ ئێسکە پەیکەر پێشی ئەڵێین پەیکەرە کۆ ئەندام فەرقی نییە. هەر یەک ناوە ئەگەرەرکامیان هاتەوە هەر بیزانە پەیکەرە کۆ ئەندام چونکە ئێمە باسی کۆ ئەندامەکەین لە بەندیەکە ئاگاتان لێ بێت پەیکەرە کۆ ئەندامیان ئێسکە پەیکەر لە دوو بەشی سەرەکی پێک بێت ئەکرێتە وەرە پەیکەر و پەلە پەیکەر بێ. بەس وەکو وتم ئەو دوو پێکاتەیە زۆر گرنگە و ئێسکەکانیان گرنگە لە یەکتری جیاکەنەوە. چه پرسیاری هەیە لەم دوو بابەتە باوکی من؟ بەڵێ کاک. بۆ هەموو لەشە. ئێستا خوێن لە هەموو پێکاتەی لەشە خوێنمان هەیە. خوێن خڕۆکەی سووری تەیە، سپی تەیە، پەڕی خوێنیشی تەیە. بەڵام ئەمە لە کوێوە دروست بوون؟ دوای باسیانەکەم ئێستا لە مۆخی سووری ئێسک دروستە بن لێو ئەچن بۆ ناولولەکانی خوێن و دواتر با بڵین هەموو پێکاتنی لەش ئەگرێتەوە چونکە لەش پێویستی بە خوێنە، پێویستی بە پەڕی خوێنە چونکە لولەکانی خوێن لە هەرکوێ تووشی برین بوون. پێویستمان بە گیرسانەوەی خوێن و مەینی خوێنە ئەو پەڕانی خوێن ئەو فرمانەمان بۆ جێبەجێیەکات. پێکاتەی ئێسک بخوێنی پێکاتەی ئێسک یان وازی لێبێنی بخوێنی باوکی من؟ باشە. پێکاتەی ئێسک واتە ئێسک لە چی پێک دێت؟ پێکاتەی ئێسک واتە ئێسک لە چی پێک دێت؟ ئێسک لەم بەشە گرنگانە پێک دێت. بەشی یەکەمی بەرگە ئێسکە. بەرگە ئێسک. بەشی دووەم ئێسکی پتە و
بشي سيام بشي سيام نا يسكي اسفنجي يسكي اسفنجي بشي چوارا بريتيا لموخي ياسك بشي چوارا مي بريتيا لموخي ياسك ياسك لم بشانا بيك دل چوار بشي سرچي بيك دل خیلی کاری خوشه بس اکری امیانه که به لیوان زور گرنگ کن و زور سال پرسیاره امیانه لیره با دروست کمو آیا ایسک لچی پیک دیت ایسک چوار باشی گرنگی هی باشی یکم روی دروی پیالم چی برگه ایسک برگه ایسک پیان اسکه گرنگ او برگه او برگه کل روی دروا اسکی دا پوشیوا چی تیه دایا دمارو لولی خوین دمارو لولی خوین او دو پیکات زور گرنگه لبرگ اسکا دمارو لولی خوینی تیه دایا دمار بو چیه لبرگ اسکا بو ازار راگه اندنه ای لوله خوانه کن با پیادانی خوراک ایا بس خوراکی هاتی؟ نخیر نخیر خوراکی هاتی؟ پاشر روی لیور اگریت او پاشر روی خوراکی لیور اگریت او اکسیژنی پیه بخشید دوان اکسیدی کربونیشی لیور اگریت او که ها مرجنیه که الان پیادانی خوراک بس خوراک بین نخیر دوای بس یکین اکر پاشر رو خوراک شکن جهر اشکل رگی خین او بگرین و او تو اباب و خانه و شانه کن ایلش ولی رگی شو اتوانید سی اوتو کور بگریتو او لوله خینانی که اتشن پیکاتنی اسکا و کابی اسک بله خوراکی پیویسته اکر پاشر رو دروس که پاشر رو کن ایلور بگریتو ولی رگی لوله خینه و اکسیژینی پیویسته چون که خانه خانه لخانه پیک دیانوانیش اسک خانه تیه لبرو دوان اکسیدی کربن درسته به لشکر شیکاری یا بس مهکر دو شکر شیکاری اتوانید دوان اکسیدی کربن که چه با من بیانی فریبیات درو لیل خیانه کن بیان نو بیکنه درو کابه برگه ایسک چیه برگه ایسک بریتیل برگه یک لروی درو ایسکی در پاشی و دمار لیل خیانه کنی تیه که دمار با ازار را گیندنه و لیل خیانه کن با پیدانی خوراک و ورگرتنی پاش رو اکسیژن و دوان اکسیدی کربن اکریل ایسک بر بجیریتا کابه روی درو اگر هم ایسک اوا تازه استوری که این بوی بجوانی ببینید روی دروا دا پوش راوا با برگه امناو چه پیالیم برگه ایسک آیا بز لم رو و نخیر لروی برانوریش همه شویه آگه تن لیه بخین کاری خوشویز اما گرنگا بس تنها لیه رو نیه لیه رشو و برگه ایسک مهیه کابه برگه ایسک لروکانو ایسکی دا پوشیو چی نی دوام؟ چی نی دوام؟ دوای برگه ایسک پیالیم چی؟ ایسکی پتو کابه دوای برگه ایسک چینی دوام دید؟ زارترینی ایسک کپی اکه یعنی دوریا با زارترین بشی ایسک کمان چیا؟ ایسکی پتوا چینی دوام؟ لروی ام دیو لروی ایر شوا گلی به همان پیکات من هی ام چین سوری که رن یکم پیلم ایسکی پتو کابه بشی یکم او هیل رشن نوانیم چی؟ برگه ایسک برگه ایسک چینی دوام ایسکی پتو باشا ایسکی پتو زورترین باشی ایسک پیگ دهینیت وعده کرد مروف اسکه کنی زونش کت اسک لشکانه پاریزد که آبی اسکی بتو اسک لشکانه پاریزد و اکم مروف تو آن را کردنو بازدانی هبید اما آن هم فرمانی کیه فرمانی اسکی بتو اسکی بتو لچی پیک ده ام به بات گرنگا و ریاه با جوان جوی باب گره اسکی بتو پیک دید لا لولا هر بلوله نوی هاتو که آبی استامن دیم پانبرگیگ لی اسکی پتو ورگرم ها خیلی کاری خوشویست پانبرگیگ یعنی بشه مقطعیگ لما ورگرین گوره یکین ام پانبرگم لی اسکی پتو ورگرد آیا اسکی پتو چونه؟
کاملاً لوله تی ده لوله یعنی بازنا کاملاً لوله اسکیپتو لچی پیکات لوله یک لوله هن مدرآ اسکیپتو لوله پیکاتو هر لوله یک یک لوله هن مدرآ لنا ورستی لوله کیا کلین یا کیا بوشایی یا کیا جوگه یا کیا چی بدنا و کی راستا پیلم چی جوگه ها ورس ناو راستی هر لوله یک لچی نشانه اسکیپتو لکم لمانه پیک دید سیری که او پسیار اوه لا ناو راستی هر لوله یک یعنی اصلا ما ناو راستی هم لوله یک کلینه که تیه هم ناو راستی لوله ناو راست بهماشه و ناو راستی هر لوله یک لچی نشانه اسکیپتو کلینه که تیه جوگه که تیه پیلم جوگه ها ورس جوگه ها ورس فرمانی تیه پربونی اولو لخوانو دماره که لکو هاتون لبرگه اسکا و هاتون با کیوه بناو اسکیپتو کوابه جوگه ها ورس دکویتا فناسکه گرنگا دکویتا ناو راستی هر لوله یک هر چی؟ هر لوله یک لچی نشانه لچی نشانه اسکیپتو دکویتا ناو راستی هر لوله یک لچی نشانه اسکیپتو چی پیاتی پر ربیه؟ لکتی باسی دماری نکردو بلام هر ربی بینوسین دمارو لوله خوانی تی دایا ایتر پیز نکا فرمانه که بینوسین و همان فرمانه دمار هر بر راگیاد نکانی آزاره لوله خوانه کانه با پیدانوی خوراکو ورگرتنوی پاشا روکانه که اگر ناور راستی هر لوله یک لچی نشانی اسکیپتو جاگه کتی پیلن جاگه هاورس بدوری جاگه هاورس دا ابم شوازا جمعره یکی زار لرشال پروتینی جمعره یکی زار لرشال پروتینی بدوری جوگه ها ورسا لوله بن پیچ خون کابه امانه ناوانیم چی ناوانه نام رشال پروتینی کن جمعره یکی زار لرشال پروتینی پیچ چند خوردو بدوری که بدوری جوگه ها ورسا رشال پروتینی کن ام پرسیاره گرنگا رشال پروتینی ریشالی پروتینی به دوری جوگه ها ورسا به چه شیوازی اگر ریز دبن؟ به شیوی بازنی هاو چه که اگر ریشال پروتینی کن الان به شیوی بازنی هاو چه ریز بون به دوری که یا؟ به دوری جوگه ها ورسا اوش پرسیاری چی گرنگا آیا لپیکاتینی املولیا باز ریشالی پروتینی تیه نخیر جمعره کی زور لکریستالکانی خیه اگه تن لیبید اکونه نو ریشالکانه و ریشالکان جمعره که زور لگردکانی خیه تیه دایه که بید دوم باش نوانیم چی؟ نوانیم کریستالی خیه کریستالکانی خیه و ریشال پروتینی کن ام دوانه وریابن ریشالی پروتینی و کریستالی خیه لپیکاتنی چی نشانه اسکیپتو به هر دوکان پیکو پیانده اوتریا چی؟ پیانده اوتریا پرکان اگر هاته ولی پرسیاره آیا پرکان لچی نشانه اسکیپتو لکم لمانه درست بوا؟ ریشالی پروتینی و کریستالی خوی او پرسیاره گرنگه اگر تنیه بیه چیک بیه پرسیاره گرنگه کن ریشال پروتینی کانو کریستال کانی خوی لناو هر لوله یا لچی نشانی اسکیپتو بکم لمانه ناو برین با پرکن اینجا پیکاتنی طبعا او دوانه هر دوکانه بنا چی زانه ریشالی پروتینی و کریستالی ابنا نیوانه ماده بو ایسه گوانیه چون که جاوازی نیوان اسکیپتو کرکراغا لچیه لنیوانه ماده که ایتی اما رجی که زور لچی که اوکاته و کریستالکانی خوی کم خوی سه بس ما کرد خوی کانی کالیسیوم و خیلی کانی فسفر که کنن. آهو خیلی هنن که ازش نپیکاتنی نیوانه ماده. اور شال پروتئین کانی که. پسشان لناوم لوله جمعره کی زور چی تی داره؟ جمعره کی زور اسک خانه که پیکاتنی اسک که خوی پیکینه. کابه لیره اگه تن لیبرشان قلمشینه که مزور باج نانوسه. ببورن. بعد بام روشه هم میکن. لناو ری شال پروتئین کانه جمعره کی زور که لنیوانی آن چی هیا؟ اسکا خانه کانن اسکا شانه درست کن چون که ما واسی شانه کی اسکی اکنون لیریم شانه کانی اسکیپتو اکریت
لچی پیکاتبن لیسک خانه پیکاتبن که ها بیا خنکاری خوشه ایست اوی که گرنگ لیره ایو ابی بزانن لهر لوله یکا چی من هی لهر لوله یکا اکری اسک خانی تیا بید چخه کلینی که تیا کلینی بوشه یکی تیا که پیلین جاگه هفر زمار لوله خوینی پیاتی پر ربی ریشالی پروتینی و کریستالی خوی تیا بم دوانه ان پیکا و او تیره چی؟ او تیره پر رکن اما پیکاتنی چی نشانه اسکی بتوا اگل لی بباو کی من ام اسکا بیزگه ام دو جمسری اما جمسری یکم یتی اما جمسری دوم یتی ام نیوانا لیره تا ایره پی الام چی؟ پی الام دریجه کلینی دریجه کلینی دریجه ایسک باشا ام دریجه کلینی ایسکا جماره ای که زورتر لچی تیایا ایسکی بتوی تیایا وگل چی؟ وگل ایسکی اسفنجی کابه جماره ای که زورتر لیسکی بتوی لکم لم بشانه هیا الان لدرجه کلینی ایسکا هیا بلام جمسری ایسکا کان جماره ای که زورتر چی تیایا؟ اسکی اسفنجی تیایا بلام اکری لدرجه کلینی ایسکی اسفنجی ما به باله او آگاتان لیه بید اکری لیره به باله الی ریا بدوی ام چی نشانی بتوا نرم شانیش دروسه که اینو که هر بابلین پیکاتنی چی نشانی ایسکی اویش پیلین ایسکی اسفنجی قابل دوی ایسکی بتو چی دید؟ چی نشی که دید؟ پیلین ایسکی اسفنجی بلام خیلی کاری خوشه ایست اگه تلم قصه بید ایسکی اسفنجی لکوه زوره زوره لجمسر اما نوانیم جمسری ایسک جمسری ایسک کن جماره که زورتر لیسکی اسفنجی تیه باشه بس تنها جمسری ایسک نخیر زایدن اها اگه تلیه به جمسری ایسک ایسک کنی چوی تر اکره بر برکانی پشتی جماره که ایسکی اسفنجی تیه بید ایسکی کالا اکره ایسکی اسفنجی تیه ده بید اما نه کمالک پیکاتن لیلشک نرمشانی که سوریان تیه که استباسیه که این ایش پیلین مخی سور که اوانه زورترین رژی خون من با دروسکن لشی مروف و بلام اوی که لیره گرنگا لدوی چی نشانی اسکی بتو اسکی اسفنجی دید اسکی اسفنجی هر همان پیکاتی اسکی بتوی هی بلام شوازی ریزبونکانی جوازه شوازی ریزبونی خانکان جوازه لیره و تو مانا جوگی هاورس که تو تا چقه کلینه کوا بلام اسک خانکان یا ریشالکانی پروتین و کریستالی خوی بچه شواز اگر ریزبو بون به دوری جوگه هاورسه که بشه اوی بازنی هاو چق بلام اوی که گرنگا لیسکی اسفنجی ها الین بشه اوی تریب ریزه بن نگ بشه اوی بازنی هاو چق خد بیانه بشه ام قصه ام زور گرنگا آیا اسکا پرکان لپیکاتینی اسکی اسفنجی ها بچه شواز اگر ریز بون الین بشه اوی تریب ریزه بن بو چی؟ سودی چی هم شو تریبی ها بو چی؟ که ها به سودی اسکی اسفنجی امه ها والا ایسک دکات برگی پستان بگرید با آسانی ایسک کمان ناشکت دو لکیشی ایسک کم دکاتو اما دو خالی گرنگا که ابی بزانن سودی چیه؟ سودی ایسکی اسفنجیه اها باوکی من آیا سودی ایسکی اسفنجی چیه بو ایسک؟ لکیشی ایسکی کم کرده و چونکه بس ما کرده سال سطا 20 کم تر لیا پیکاتینی ایسک بلین لش ایسکا لسطا 20 کم تر بیت یک اگلو ها کارانه ایسکی اسفنجی ها ایسکی اسفنجی و آکات کشی ایسک کم بیت و اما یک دو ایسکی اسفنجی و آکات ایسکا کن یه ما زونشکن لفیزی اشتک تانور گرتو ازانن اگر زبر یک برم یه زب کرده تاوکو تنرکا کن لیکتر نزیگ بن گواستنوی و زخیرات را بیت لبر اوا اگر زبر یک برم هزب که ولی روی در اوا گواست نو ببرگی اس که رویا بچی نیپتا و رویا ل اس کی اسفنجی او هزه خالیه بیتو نه گات چینی دو بو لبر اوی چینی اسفنجی که واکات برگی پستانی کی زور بگیرت اما خالی سیمیان کبریتل اس کی اسفنجی لبر او خن کاری خوشیس اگر لبیت اس کی اسفنجی ل کیش اس کما کات و دو واکات اس که کمان برگی پستانی کی زور بگیره مخ اس کوتو تناو پیکاتینی ایسکا کوا الیره باکشی من ام ناور راسته هر هموی تخواره و بریتی لماخ ایره هموی پیالین مخی ایسک آیا مخ چند جوره؟ دو مخ ایسک دو جوره زرد و سور پیالین مخی سور ایسک مخی زردی ایسک مخی زردی ایسک وک وزی یدک کردکا
وقتی کارکا و زیادگ یادگ یعنی احتیاط زیاده للاشا بوچی چون که لچی پیکاتو لچوری شانه پیکاتو چوری چه جوری چی؟ چه جوری چی؟ شانه بو بستر شانه که آبیه ها چو پیکاتنی ایسک خوی باشا مخی سور فرمانی دروس کردنی خوانه خوان دوای باس یکی شیه که اینو خوراک سور سپی پر خوانه گریتا که آبیه خوان لکیه دروس تبید لمخی سوری ایسک دروس تبید اگر تن لیبید آیا مخی زرد لکیه زوره مخی سور لکیه زوره سری که باوکی من ام دریجه کلینه لیره باس ما کرد بیز گزم سرکا ام دریجه کلینه حتا ایره ام نوچه هموی مخی زردی زوره بلان جم سرکانی ایسک مخی سوری زوره بربرای پشت هر مخی سوری زوره کالا مخی سوری زوره پرسوکان هر مخی سوری زوره کابی اگر حتو خوین لکام لم بشانه زورتر دروسته بید اما پرسیاری گرنگا الان لجم سرکانی ایسکا زورتر دروسته بید لبربری پیش زورت دروست بیل اسکی کالا زورت دروست بیل پرسوکان زورت ل مسلمان اسکی مسلمانی چکل اسکانی ک رجی کی زور چی دروست کار رجی کی زور خراکی سور دروست کار یا خود خن دروست کار لبر و سری ک باشی منو اسکی مسلمانه آن سر او مسلمانه اسک جای کار و بوی اگر هات او بین است ول روی نکیا او آو پیکاتی ک زورترین خن من با دروست کار اما پیکاتی نی اسک کره درسی داد ول سرم بابت زیات قصب کنوا اگر پرسیاریک تان هی پرسیار کن بله که احمد بله دابش نبود چون که پیکاتی نی جم سرکانی اسکی اسکی سفنجی زیادتره لبرو بابلین اوان زیادتر خوند روست کن اگر بیکسان دابش به حتی منال لسرتای لدائگونی همو خیزر دی هر نیه همو سوره همو لشی مو خیزوره بله چون که کرکر آگه یه بزی اسکی کلی سری نبید او دوی باسی کن لدر سیداتو زیادتر لسری آروی چه که پرسیاری هی با پرسیار که باوشی من فرمی سرح